مووچە هات، نەوەڵا نەهات. بەغدا مووچە دەنێرێت، ناینێرێت. هەمووان چاوەڕوانی مووچەن. ئەمانە قسەی سەر زوبانی هاوڵاتیان و مووچەخۆرانە و ڕۆژانە دووبارە دەبێتەوە. تا دێت لە هەرێمی کوردستان ژیان و گوزەرانی خەڵک بەرەو خراپتر دەچێت. دوکانم کردۆتەوە نیوڕۆ پەردەم پێدا داوە ڕۆیشتوومەوە سفتاعم نەکردوە. خالید کاسبکارێکە دەڵێت لە بەیانی تا نیوەڕۆ لە دوکانەکەی دانیشتووە و هیچی نەفرۆشتووە. چونکە ئێمە بەڕاستی بڵێم ئەگە مووچە نەبێ هیچ بازاڕێکمان نییە، هیچ شتێکمان نییە، ڕۆژ تا ئێوارێ دانیشتووین. باوەڕت بێ دوێنێ هاتووم ئا لێرە دوکانم کردۆتەوە نیوڕۆ پەردەم پێدا داوە ڕۆیشتوومەوە سفتاعم نەکردووە. یانی مەکتەبیش بێتەوە یانی هیچ ڕووبەری بەوەی نییە ئەگە بازاڕ ببێتەوە شت بفرۆشەێ. مووچە نییە، هیچ نییە، کار و کاسبی نەماوە بەتایبەتی ئەو شارەی مە نازانم بۆ وای لێ هاتووە. کەس پارەی پێ نیە گەر پارەت پێ نەبێ شت بە چ دەکڕی ئێستا وەکو مانگی ڕەمەزان وایە خەڵک هەتا دوای نیوەڕان نەهاتە ناو بازاڕی هیچ کەسێک پارەی پێ نیە ئەو بە چوار مانگی دەڕە معاش نەهاتووە هەر بازاڕمان هەر نیە سفر ئێستا بازاڕ نیە کەس پارەی پێ نیە ئەگەر بەهۆی نەهاتنی مووچەوە بەڵێ. قەیرانی نەبوونی مووچە بە جۆرێک کاریگەری کردووەتە سەر ژیان و گوزەرانی خەڵک و کاسبکاران، هاوڵاتیان بۆ کڕینی پێداویستییەکان کەمتر ڕوو لە بازاڕ دەکەن. ئەگەرچی لە سەروبەندی کردنەوەی قوتابخانەکانداین، بەڵام خراپی دۆخی دارایی وایکردووە بازاڕی پێویستییەکانی قوتابخانەش سست ببێت. موچە نیە کاتێ کە موچەش نەبێ خەڵکە نایەتە بازاڕی پارەی پێ نیە ئەتۆ فەرم تەماشاکە موچەی مانگی عەوت نەدراوە ئەوە مانگی نۆیە مانگی نۆشەوە ڕۆی تا ئێستا موچەوە نەدراوە کابرا هیچی پێ نیە سەرفی کردووە ئەو موچە سەرفی کردووە لە مارکێتەکان لە دوکانەکان لە شوێنەکان بە قەرزی بردووە دەبێ قەرزەکەی پێ بداتەوە ئەگەر قەرزەکەی پێ نەداتەوە کابراشی نایاتەوە بە قەرز بەڵێ ئەوە ڕاستی واقعیە هیچ ژیانێک نەماوە. پارەت پێ نەبێت دێ بازاڕ یا لە ماڵەوە بە خۆی دەبێت بەس بێتە بازاڕ ئیلا بێتە بازاڕ دەبێت مەسرەفێک شتێک بکا شتێک هەر بکڕێت بەسە بە بە باخەڵی بەتاڵەوە بە دەستی بەتاڵەوە بۆ چ بێتە بازاڕی کە هیچ پارێکت پێ نەبێ تۆ چ دەکڕی هیچ ناکڕی. خراپ ئیدارەدانی هەرێمی کوردستان لەلایەن دوو حیزبی دەسەڵاتدارەوە لە 32 ساڵی ڕابردوودا و ڕێکنەکەوتن لەگەڵ بەغداد زیانی گەورەی بە هاوڵاتیان گەیاند، شاندەکانی هەرێم بەردەوام بەڕێی بەغداوەن و بە دەستی بەتاڵ دەگەڕێنەوە. ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام، دەڤەری ڕاپەڕین.